لەگەڵتان بەردەوام ئەبین و لە بەشی کۆتایی بەرنامەکەمان بە هەمان شێوە کە بۆ خۆشتان ئەیبینن میواندارەتی خاتوونێکی دەست ڕەنگینمان کردووە لە بواری چنین لەسەر جلوبەرگی خاتوونەکان و هەروەها لە پاڵ ئیشی چنینەکەیە ئیشی دروستکردنی ئەکسسواراتی جلوبەرگی کوردیش دروست ئەکات هەر بۆیە ئەچین لای خۆیان بۆی کە خۆی زیاتر باسی ئەزموونی ئیشەکەی خۆیمان بۆ بکا هەر بۆیە میواندارەتی خاتوونی بەڕێز جوان یاسینمان کردووە خاتوو جوان سڵاو لێ بێت زۆر زۆر بەخێر سڵاو بێیت. لێ بێ خاتوون بەخێر بێی. سڵاو سەرچاوم ئێوە چۆن باشن شکور سپاست سەلامەت بن. دەکەین ئێمەش باشین ئەزیەتت کێشاوە لە هەڵەبجەی ئازیزەوە تەشریفت هێناوە دووجار بەخێر بێی سەلامەت بێ جا خاتوو. پێمان بڵێ خاتوو جوان لە چیەوە دەستی پێ کرد ئەوەی کە ئێستا گەیشتە بەوەی کە ماشەڵڵا ئەم ئیشە جوانانە دروست بکا؟ وەڵا خاتون گیان سەرەتا من جارێکی کەش بەشداریم کرد باستم کرد بەڵام دووبارە سەرەتای کارکردنی من لە کڵاشچنینەوە دەستی پێکرد لە تەمەنێکی زۆر مناڵیەوە دەستم بەکار کردو خولیان بۆ ئیشی دەستی هەبووە لە کڵاشچنینەوە دەستم پێکرد ماوەیەکی زۆر کڵاشم چنی دوایی حەزم لە درمان بوو دەستم بە درمان کرد حەز دەکەم درمانەکەش لەگەڵ کاری دەستیا زۆر لە یەکەوە نزیکە ئیتر کڵاشچنین زەحمەتە بۆ خاتوونەکان بەڵێ وایە؟ بەڵێ زەحمەتە بەڵام ئیتر تۆ کە ویستی کارێ بکەی ئەبێ هەمووش لە هەموو شتێکەوە دەست پێ بکەیت وایە هەر ئیشە و زەحمەتی خۆی هەیە. بەڵێ ئیتر کە دەستم بە دورمان کرد چنینیشم لەگەڵا کرد چنینەکە وردە وردە پەلم پێیا هەردووکی ئێستا وەکو چنین خۆم نایکەم چونکە ئێستا بەس دورمانەکەم پێ ئەکرێ لەبەر بە حوکمی ئەوەی ئێستا لە دەرەوە ئیشەکەم دوکانم داناوە چنینەکان هەریەکە بە کەسێک ئێم بۆم بکە. باش کەواتە هەلی کارە بۆ چەند کەسێکی تریش طبعا سەرەتا لە ماڵی خۆمانەوە بە خوشکەکانم ئێستا هەرچی خوشکەکانم فریانەکەون بە کەسانێکی تریش ئەڵێم با ئەویش ئیسیفایە بکا و هەم کاتەکەی منیش ناوەسێ هەم کەسێکی کەش لە تۆ ئیسیفایە ئەکا. واتە نەخشەکەیان بۆ دائەنی بە بەڵێ چی ئیش بەڵام بکەن و هەموو ئەوان ئیشەکانم ئیشەکە. کە ئەیەمە دەست کەسێ دیزاینی خۆمە ئەبێ خۆم بۆ نمونە کە تۆ داوای شتێ ئەکەی شتێکێ بۆ ئەکەم ئەڵێ حەز دەکەم هەموو شتەکەم خۆت بیکەی ئیتر منیش تەبعەن کەسێک سیقەی لەسەر نەبێ شتەکەی نایەمە دەست ئەبێ وەکو خۆم بیکات. لێی دڵنیا بم وەکو خۆم بیکا یا سەرەتا پێی ئەیەم شتێک بۆ خۆم بکا بۆ تێست کە شتەکەیم بە دڵ بوو ئینجا شتی کەس مشتەری ئەیەمە دەست لەبەرەوەی تۆ کەسێکی ئەناسرێی سیقە لە دەست نەیت من ئێستا خۆشحاڵی خۆم ئەوەیە کە یەکێ یەتەوە بۆ لام دوای چەند ساڵێ ئەڵێ بۆیە هاتوومەتەوە شتەکە ئیشی کە چنیوتەوە کاری دەستی ئەیکەمە غەسالەوە هیچی لێ نایە هەنێ شت هەیە بە غەسالەش تەنانەت هیچی لێ نایە ئیتر من لەوە زۆر دڵخۆشم کە کەسێک یەتەوە لە ئیشەکە ڕازیە زیاتر دڵم خۆشە و حەزم لە ئیشەکەم لەسەر داواکاریە خاتو جوان کارەکانی تۆ یان خۆت سەرپشکەکەن کە لەوەی چ دیزاینیکان بۆ ئەکەی لەسەر وەڵاهی جلوبەرگەکان؟ هەردووکیەتی بەڵێ. هەنێ کەس هەیە ئەڵێ من کاتی ئەوەم نییە بۆ نموونە مامۆستایەکە موەزەفێکە کەسێکە کاتی ئەوەی نییە کە خۆی بگەڕێ وردە وردە شتەکان کۆکاتەوە ئیتر شتەکان ئەیاتە دەستم سوپاس بۆ خوا کە ئەوەیشی یاویەتیە دەستم لە ساسە و بە دڵی بووە هەشە شتی خۆیی ئەوێ بۆ نمونە بڵێ ئەمە وابێ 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 بەس هەیە هەموو دیزاین و دروستکردن و شتەکە یاتە دەست خۆت. ئەی دەستت خۆش بێ جا ئێستا کە من سەیری کەواکەی خۆتمە کرا بێ ئەمەش ئیشی دەستی خۆت بێ وایە؟ بەڵێ. ئا ئەمە حەیفە بخرێتە غەسالەوە. نا ئەمە نا بۆ نمونە ئێستا شت هەیە ماکسیە بۆ جلە کوردیەکان زیاتر کەمتر ئەشۆرێ کەمتر بەکاریەت بەس تۆ ماکسیەک ئەکەی خۆ ناکرێ لەگەڵ هەموو جارە جاری وت وا هەیە تۆ ناتوانانی هەموو کات بە دەست بیشۆی ئەیکەیتە غەسالەوە هیچ کێشەی نابێ تەبعەن هەنێ ماکسیش هەیە تۆ شتێکی ڕاقیەکەی بۆ شوێنێکە بۆ میوانداریەکە شتێکە وەکو شتێکی شاز بەکاریێنی ئەوەش هەر جیایە. ئەم ئیشی چنینانە ئەبینین دوای فەترەیەک لێڵە بێت ئەو جوانی و ڕەونەقەی نامێنێ زەنگیانەکانی ئەو نەقێمانەی تیایە بەکاریان هێناوە جەنابت لە بەکارهێنانی ئەم کەرەستانەیە تا چەند هەستیاری جدیت لەسەرەوەی کە ئەوەی بەکاری ئەهێنی دوای چەندێکیش تێک نەچێت؟ وەڵاهی من وەکو خۆم دائیمەن بە شوێن شتێکا ئەگەڕێم کە زۆر باش بێت لەبەرئەوەی ئەمە ناکرێ هەموو جارێ تۆ دووبارەی کەیتەوە یا شتێک دروستەکەم لەگەڵ زۆر شت بگونجێ ئێستا تۆ کەوایەک دروستەکەی لەوە چێ کەسێک نەتوانێت لەگەڵ هەموو کات کەواکە بگۆڕێ بەس شتی وای تێکەڵەکەم بۆ نمونە لەگەڵ دە پانزە کراس بیگونجێنیت ئیتر کە گونجانە لە ئیسا بۆ نمونە ئەم کەوای خۆم ئەو نقێمانەی کە تێم کردووە ئەم نقێمانەی کە تێم کردووە هەمووی. ئیشێکی وایە ها هەر یەکە ڕەونەقێکی هەیە ئێستا ئەمە سەوزی بۆ سەوزەکە بەکاریێنیەوە تا ڕەنگەکەی سەوز ئەبێت بۆ مۆر بەکاریێنی بە هەمان شێوە یعنی لەگەڵ ڕەنگەکە ئەیگۆڕێ ئاوێزەیە. باسی ئەم نەخشانەشمان بۆ بکەیت ئەم نەخشانەمە کاری خۆتە؟ وەڵاهی وەکو دیزاین دیزاینی خۆمە بەڵام خوشکەکەم چنیویەتی شتەکان مەیەمە دەست سەناخانی خوشکم یعنی دیزاینەکان خۆم دای ئەنێم و ئەو ئیشەکانی زۆر باست لە شتن کرد ئێستا ئەمە کێشەی نییە بشۆرێت و بخرێتە چەنێ بیشۆری کێشەی نییە ئەوە بیشی خەرە غەسالەوە نا ئەوە بیخەرە غەسالەوە کێشەی نییە. بەڵام حەیفە ئەوەش نا ئیتر خۆ کەسەکان سەلیقە دەورە بینێ هەیە هەر شتەکەی زۆر کەسی وایە ئەپارێزێت هەشە وایە ئەوەش ئێستا با باسێکیم ئەکسسواراتانشمان بۆ بکەیت ئەمە بۆنی ئەم مێخەکەم ستەدیۆی پڕ کردووە نێوانت چۆنە لەگەڵ بۆنی مێخەکە ڕەوەند؟ خراپ نیم حەزم لێیە دەستەکانت خۆش بێ خاتوون باسی ئەمانەشمان بۆ بکە کە زۆر جوان دروستت کردووە. وەڵاهی ئەوانەش هەر جارێک مشتەریەکم هاتە لای مامۆستایەکی بەڕێز وتی شتێکی کوردەواریم ئەوێت و محکەم بێ و شتی کاری دەستی خۆشێ بێ ڕاستی هەرچیم کرد پێم نەکرا هەرچیم کرد پێم نەکرا لەگەڵ کاتەکە یا کاتی نەورۆز و ئەوانە بوو پێم نەکرا یا من دەست خوشکێکی کە چیاخان وتم من شتێکی وام ئەوێ بەڵام ئەو دائیمەن یەک ڕەنگەی کرد بە مورویەکی شوشەی کرد من وتم مەکە مادەم ئەمەوێ شتێکی کوردەواری بێ ئەمەوێت تێکەڵ بێت و لەگەڵ هەموو جلێک بگونجێ ئیسە بۆ نمونەوە چەند ڕەنگی تایە ئەوەنە کراسی بۆ بەکاریەت ئەوەنە جلی بۆ بەکاریە. کارکردنت زیاتر لەسەر ئەم ئەم شتانەیە یان لەسەر جلوبەرگەکانە؟ زیاتر خۆم ناڵێم ئێستا حالیەن ئیشی سەرەکیم درومانە بەڵام ئەیەمە دەست کەسەکان و دیزاینەکەی خۆمە. جا گوڵە یەخە و گوارەشی ئەوە بە تاقم دروستم کردووە دەست بەنە گوڵە یەخەیە سەر فەقیانەیە گوارەیە و ملوانکەشە. ئەمە چ بەشێکی جەنابت هۆنینەوەکەیەتی هەڵبژاردنی؟ بەڵێ. ئەمە کاهرۆبای پێڵێن چی پێڵێن ئەم بەردە؟ بەردی حەقیق. بەردی؟ حەقیق. حەقیق. باشە ئەمەی سەرنجی ڕاکێشام ئەم پارچەیە بوو کە کاری چنینی لەسەر کراوە و گوڵەکان بە دەست هەمووی دروست کراوە. بەڵێ ئەمە کاری چنینە خۆی ئەم هینە پێی ئەڵێن کۆکلە. ئەم دەزووە دەزوویەکی زۆر باریکە اینجا من دائیمەن خۆشم حەزم لە شتی وردە ئەگەر شتێک خۆم بیکەم حەزەکەم ورد بێ ئەمەش چەند ڕەنگێکم تێکەڵ کردو ئێستا مە سەڵتەیەکە ئەوە لەوانەیە کارێکی سادە دەرکەوێ بەڵام ئەگەر سەیری ناوەکین ئەزانی چ کارێکی تیا کراوە چ ئاڵۆزییەکی هینا ئیتر وتم بە خوشکەکەم من دیزاینەکەم بۆ داناوە وتومە ئیتر خۆت بۆم بکە چی ئەکەی بیکە بەڵام ماشەڵا ئەویش زۆر وردە ئیشەکانم بە دڵی خۆم بۆ ئەکا ئیتر ئەوە لەگەڵ چەند کراسێکە و سەڵتەیە لەبەرەکرێ ئەوە توانی هێلەک بێ ئەتوانی جانتاشی لەگەڵ بچنی و قۆنەرەشی بۆ بکەی. خاتوو جوان ئەمەشیان بە هەمان شێوەیە ئەم چنینەشیان؟ ئەوەیان ئیشی مەکینەیە مەکینەی کۆمپیوتەرە. وەکو دیزاینەکە؟ بەڵێ دیزاینەکە کۆمپیوتەرە ئیتر خۆت چەند نەخشێ هەڵەبژێری بۆ ئەمە ئەمەش هەر کۆمپیوتەرە بەس ئەوە نەدوراوە لەبەرەوەی کەسێک ئەیکڕێ بە خواستی خۆی پڕی کاتەوە هەیە ئەڵێ خۆم کاری دەستیەکەم خۆم پڕێ بەس بۆم بدورە خۆم پڕێکەمەوە هەیە هەروا ئەیەوێت و خۆشی دورمانەکات و ئەیکا بەس ئەمەم حازر کردووە بۆ نمونە ئەمە ئەم موروەم لەسەر داناوە موروەکە هیچی لێ نایە دوای ئەمە خۆت کارت بەڵێ ئەمە دیزاینەکەی هینەکەم کردووە هەر بە کۆمپیوتەر دیزاینەکەم داناوە و خوشکەکەم کاری دەستیەکەی لەسەر کردووە. خوشکەکەت هاوکارێکی زۆر باشە زۆر زۆر یعنی بگرە وەکو خۆم زیاتریش بریا بهێنایە ئەویش. وەڵاهی ئیتر ئەو بەشدار بوایە. بەهۆی مناڵ و مەشغەڵەت و ئەو شتانەوە نەیتوانی. خوا ڕەوەند ئەمەش باسی هەر زیرەکی هینە. دەستکردمان کرد وا دیارە هاتووەتە بواری چنینیشەوە. ئەمەش بۆ نموونە لەگەڵ شتێکی ئاوا هەم دەستبەنە هەم پشتوێنە پشتوێنیشم بۆ کردو پشتێنەکەم بیرچوو بێنم پشتوێنە دەستبەنە ملوانکەیە گوڵەیەخەیە ئەوە شتێکی کاملە و لەگەڵ کراسێکی خەنەی یا ڕەشا زۆر زۆر جوانە بێ هەر ئەو خوشکەم بەڵێ ناڵێم دیزاینەکان من ئەڵێم ئاوا بکە و ئیتر حەقم بەسەر چنینەوە نییە و سپاس بۆ خوا زۆر دڵنیاشم لە چنینەکەی لە دوکانەکە داواکاریەکان وەرەگری و دیزاینەکان بۆ دانیت و ئەوان کارەکە جێبەجێ هەمیشە سەرکەوتوو بیت. سەلامەت پێمان بڵێ ئێستا جەنابت چنینت بە دەزوو کردووە بە زەنگیانە و نقێم و بەرد و ئەمانەش سوودە وەرگرتووە نەخشت هەیە ئایا وا هەیە لە بوارەکەی خۆتا تازەگەری ترت کردبێت یان مثلەن ئیشی بەڵێ جیاوازی بۆ ترت نمونەی کردبێت؟ یەکێکیە لە شوێنێکەوە یا لە سێتێکەوە ڕسمێکە هێنێ ئەڵێ ئەمەم بۆ دووبارەکەرەوە ناڵێم دووبارەی ناکەمەوە. بەس هەمان شتیشی بۆ ناکەمەوە ئیلا ئەبێ شتێ بکەم جێ دەستی خۆمی پێوە دیار بێ مڵکیەتی خۆمی پێوە دیار بێ لەبەرەوەی خۆش نییە تۆ لە page ێکا یەکێ شتێک دائەنێت و یەکسەر بڕۆی شتەکەی ئەو دانێتەوە وێنەی پێشی بەس هەستەکەم دووسێ بلوسی پیاوانەشم هێنا بوو دایان نەناوە. سەحەر ئەمە لەگەڵ تۆیا گونجێ. ئاخر جلوبەرگی مۆدەیان کێوە تۆ کڵاو. زۆر زۆر جوان دەرەچێ. قەیچێکە ئەمە ئەبێ ئەو جلوبەرگە ڕەنگاو ڕەنگەی کوردی لەبەر بکرێ ڕەوەند ئینجا بە دەست و پەنجەی خاتوو. ئەبێ بە مۆدێل. قەیچێکە. لەگەڵ ئەمەیا بۆ نەخۆ تازەگەریش ئەبێ ئەوەتانە بەس هەستەکەم ئەوە زۆر جوانە. ئاواتانە ئا مادام ڕەوەند و تێبێ بە مۆدێل با. ماشەڵا زۆر جوانە خوشکەکەی خاتوو جوان ئەرکی کێشاوە ئەو شتە جوانی دروست کردووە. دەستەکانی خۆش بێ دەستەکانی خۆش بێ باسی ئێستا کڵاوەکان کەواتە مادام باسێکی کڵاوەکانیشمان بۆ بکە. وەڵی کڵاوەکانیش زۆر جار لەسەر داواکاریەکەم چونکە ناڵێم فریای ئیشەکان ناکەوم یان ئەبێ بە پێشوەخت حازریان کەم بۆ نمونە بۆ نەورۆز بۆ ڕۆژی ئاڵا بۆ بۆنەی مەکتەب و حەفلاتەکان زیاتر بۆ نمونە بۆ تەخەڕوجەکان داوا ئەکەن کە شتیان بۆ حازرکەی هەیە سێ چوار مانگ پێشتر ئەیستا حالیان پار یەکێک هاتبوو یەلام ئەوی بۆ ئەمساڵ یعنی بۆ ئەمساڵ کەیەتەوە مانگی چوار کاتی داناوەی لەبەرەوەی کە ئیتر پێم وتی حازر بێت. لە ئێستاوە داواکاری هەیە؟ لە ئێستاوە داواکاری هەیە بەڵێ. باشە وەکو کە ئەم کارانە ئەم کاری کڵاوەکان. ئەوە کۆڵوانەکەی خۆشی لەگەڵە. بەڵێ. کۆڵوانەی لەگەڵە ئەتوانی سەرفەقیانەی جلی کوردیەکەی بە هەمان شێوە بۆ بکەی. بەڵێ کۆڵوانەکەشی وەڵا لێرە بوو تر نازانم دایان ناوە هاوکاران بەڵام دوو سێ بلوسی پیاوانەشم هێنا بوو هەر خۆم چنیومە پێم وایە دایان نەناوە. قەینا بۆ دەرفەتی تر ئیشەڵا لەسەر جلوبەرگی پیاوانەش قسە ئەکەین. جلوبەرگی پیاوانە مناڵانە هەموو شتێ یانی خۆم ئەیچنم بە خوری. هەر گلەیی بوو ئەیان وت بۆ پیاوان هیچ ناکرێ نا کردومە وەڵا سێ بلوسی زۆر جوانم هێنابوو هیچیشی لێ نەهاتوو لە 2014 وە چنیومە تا ئێستا بەکاری چنینی دەست بە خوری چنینی دەستە بە دەستی ژتوانی بیکەی بەس من بە مەکینە کردومە لە بەرەوەی نەخشەکەی یعنی مەکینەکە زووتر ئەیا بە دەستەوە ئەو ئیشەی تۆ بە دە ڕۆژ بیکەی بە ڕۆژێک لەوا ئەیکەی ئەو ئیشەی بە هەفتەیەک بیکەی بە دوو سەعات ئەیکەی بە مەکینەکە بۆ نمونە ئیستا من بلوز ئەچنم بلوز ئەچنم بە دوو ڕۆژ ئەیچنم یعنی عفو بە دوو سەعات بلوسەکە تەواوەکەم و لەبەریکە سەرکەوتوو بیت هەمیشە ئەوە وەریگرین لیان دەستەکانە خۆش ئەمەیە بەڵێ بەڵێ جلی پیاوانەکان لە 2000 چەنەوە ئەمە ئەوە لە 2014 ەوە دروستم کردوون 2014 ئیتر ئێستا وازی لێ هێناوە وەڵاهی وەک وازهێنان وازم لێ نەهێناوە بەس داواکاری تایبەت ئەکەم لەبەر ئەوەی فریا ناکەوم. ئەوە خۆت کاری چنینەکەکەی بۆ ئەم ئەو چنینە بەڵێ ئەو چنینە بەڵێ خوشکەکەت ئەم کارەیان ناکات زۆر زۆر یادەوەری خۆشی هەیە لەگەڵ ما چونکە براکەم کە لەبەری کردبوو وتبیانم بلوسە و لەکوێ بووە و زۆر جوانە وتبووی وەڵا مشتی من تایبەتە بۆچی تایبەتە وتبوویان ئەمە چییە ئەوەنە تایبەتە بسەچین لە بازاڕە لای مەحکەمە ئەوەنە و ئەوە نەیەنین هەر لە سلێمانی دوی بڕۆن بیێن ئەگەر هێناتان ئەوە شتێکی ترە من لەبەری ناکەم. قسەکەی تەواوە دەستەکانت خۆش بێت خاتوو جوان زۆر زۆر خۆشحاڵ بووین سەلامەتی من خۆشحاڵتر بووم هەمیشە سەرکەوتوو بیت خۆش بێ ئەخوا بژی سەلامەت.